بيما يدر بني خان هل نكل بيش رابرين با دواي رابرين باسكين شارك وك بردوام دش با نعدالتي ودش با استمي سياسي و او بيش بنيما كدوا كقيرانا كان كلاكبوني قيرانا كان دواجار لبرجواندي ملت نيا ولبرجواندي قر نيا هر بو امج چندين خوب يشاندان و نارزا يدك راو و دواي اوه كام قيرانا قشتا آستي كوي كومالغاي كوردي تاك بتاي كدوا در بني خانيا كان جاريك در هستيان بو برپرسيادة اخلاقي كدوا كا چی دی نابێ بێدەنگ بین و ئەو بارودۆخی کە دەسەڵاتدارانی حکومەتی هەرێم لەماوەی ئەو 24 ساڵەدا کە چاندویانە بریتیە لە بێئیرادەکردنی کەسەکان و بێئیرادەکردنی کەسەکان شتێک نیە تەنها درێژکردنەوەی تەمەنی دەسەڵاتی سیاسی و نادەبەرە بۆیە پێمان وایە دەرمەنی خان ئێستا لەو قۆناغەیە کە بتوان شانازی پێوە بکەین کە هەوڵی جوڵاندنی کۆی کۆمەڵگای کوردی دەین و بە ئیوای ببین بە دەروازەی دروستکردنی کۆمەڵگایەکی مەدەنی بەدەل لە ڕشنی خوێن بەڵکو تەنها بە کۆمەڵانی خەڵکی کوردستان دەڵێن دەسەڵاتێک کە خۆمان دروستمان کردووە ئەتوانین ئەو دەسەڵاتە تەنها بۆی کە پێمان داوە لێی بسەنینەوە ئەتوانین کۆمەڵگایەکی دادپەروە دروست کەین و هۆشیاری کۆمەڵایەتی و سیاسی زامنێکە بۆ شکستی سیاسی گەندەڵکاران کارەساتێکی دروست کردووە لەسەر ئەساسی نەبوونی بودجە مووچە لە گیرفانی خەڵکە تەنانەت ڕەنگی داوەتەوە لە خەرجی مناڵەکانی سەرشەقامە لە گەنجەکانە خەرجیەکانیان سبەی بەرەو بەهارە ڕۆین خەڵک بۆ گەشت و سەیران پێویستی بە داهات و خەرجیە بێت بژێوی کەوتووەتە ئەستەمەوە ئەمە قوڵایەکی قەیرانی کۆمەڵایەتیە کە خەڵک هانەدا بەرەو تاوان بەرەو تیرۆر بەرەو دزی لادانی کۆمەڵی گەنج لە ڕێگا بەهۆی نەبوونی ئیشەوە نەبوونی پارەوە ئەمە هەمووی کاریگەری هەیە لەسەر کۆمەڵگاکە وە خراپتریش لەسەر چینەکانی کۆمەڵگا بەتایبەتی هەژارەکانیش من لە بوارەکەی خۆما پێت دەڵێم لە دەربەنی خانە لە 2300 کەسی خاوەن مووچەی چاودێری و کەمەندام تۆ مووچەی 5 مانگونە داونە تا ئێستا لە کاتێکە ئەوان پشتیان بەستو بە مووچەی 150,000 دیناری مانگانە 5 مانگی شەنەت داوە پێیان وێڕای خەرجیەکانی خەستەخانەیان پارەی مەلیدە پارەی کارەبا خەرجی ماڵەوەیان پێم بڵێ ئەوە قەیران نەبێت چی قەیرانە دیارە بەهۆی ئەو قەیرانەوە کە ئێستا ڕووی لە هەرێمی کوردستان کردووە تاوەکو ئێستاکە چارەسەر بۆ قەیرانەکانە دۆزراوەتەوە دۆخێک دیار نییە کە تاخا وڵاتی ببینێ ئەمەلێک بۆ چارەسەریەکان نزیکە بۆیە ئێستا خەڵک لەوە زیاتر بەرگەی قەیرانەکان ناگرێەوە بارگرانێکی زۆر کەوتە سەرشانی بەمە هەموو چینۆکە توێژەکان قورسایەکی زۆر لە سەرشانیان کەوتووە و ئێستا بووەتەوە کارێک بۆی کە هاوڵاتیان دووبارە سەفەری ئەوروپا بکەن بۆی کە بتوانن سەرچاوەیەک بۆ دابیرکردنی ژیانیان بدۆزنەوە بەڵێ لە دەربەنی خان لە زوو کۆش دەستی پێکردووە چەندین هاوڵاتی بە خۆیان و ئایلەکان و ڕوویان لە دەرەوە کردووەوە ئەوەی کە ئێمە بیستوومان بێ کۆمەڵی خەڵکیش لە دامودەستگاکانی دیکە دەستیان لە کار کێشاوەتەوە بە حکمی ئەوەی ناتوانن ژیانی خۆیان دابی بکەن و قورسایەکی زۆر لە بارشانیان کردووە بەڵێ ئێستا شتێکی وایە کە ئەمشەو لە دەربەنی خان 20 ئایلە سەفەریان کردووە ئەمە بە نیسبەت حکومەتی هەرێمی کوردستانەوە شتێکی باش نییە چونکە ئەگەر دواجار چۆڵکردنی وڵاتەکە لە هاوڵاتی لە گەنج دووچاری جۆرێکی تر لە قەرەمان دەکاتەوەش کۆی مرۆیە کە لە وڵاتەکە بوونی نامێن پێیان دەڵێم بەوانەی کە خۆرخی سەرۆت و سامانی ئەم وڵاتەیان کردووە بابەست بێ بەڕاستی ئەگەر خۆپیشاندانی هێمنانە وەڵام نەدرێتەوە دوایە سەر بە هەر ئاقار و ئاراستەیەکی تر بکێشێ ئەوان مەسئولن ئەمە یەک بەو حیزبانەش کە لەناو حکومەتان و خۆیان بە شەریکی ئەم جەریمانە نازانن ئەڵێم ڕۆژی ئەوە هاتووە بەرەی خۆیان جاکەنەوە یا ئەوەتە لەبەرەی ئەو حیزبە قۆرخکارانە بنی ئەوەتە بێنە بەرەی شەقام ئەمەش بە عەمەلیە بێ بە قسە و شەعاری بری قوباق نابێ من زۆر بێئومێدم لەوەی کە باس لەوە بکەین کە نیوەی کۆمەڵگا و نازانم چی چونکە هەستەکەم ژنانی ئێمە هوشیار نییە هوشیاری مەیدانیان نییە ئەگەر بچیتە دایرەکانی کوردستان ئەبینیت لە پیشێک دەکەوێتە دایرەیەکی کوردستان سەیرەکەی هەر ژنیەتە پێشەوە و کارەکانە بۆ ڕای ئەکات لە دەربەنی خان ئەبڕۆرە دایرەیەک ئەگەر دەپیاویت یا بێت 20 ژنی فەرمانبەرە بەڵام لە کاتێکا کە یەتە سەر سەرشەقام و چالاکی مەیدانی و چالاکی سەیرەکەی ژنیتیان نییە لە ڕاستیە یعنی داوای ئەوە ئەکەن کەوا حکوومەت نیو موچۆنایە باشە نیو موچۆنایە نیوەی کۆمەڵ هاتۆتە ئێرە ئەڵێن ئافرەت نیوەی کۆمەڵگایە گەر ئافرەت نیوەی کۆمەڵگایە باشە کوا بۆ ئەوەتە هەر پیاو لێرەیە نیوەی کۆمەڵ لێرەیە
کومله شت هي امانه کردیان ته وک مبرید یاخو هوکاری اوې ک فشل سیاسی او سقطی 24 ساله حکمرانی خو یان او درنجامکیتی او یان کدو به بیانو ک گوای قیران هي او قیران اداره او قیران شر داعش کومله مشتانی اندروس کدو و من لرو کو ما مسایی شاروش که در بنی خان دلیانه کم ولوا خلقی در بنی خان اگر همو شارو شاروش کانی تریشا بایکوتو من گتن حال بگیری خلقی در بنی خان حتا وانه کله د صلات و لم حکومت مل بو داوا کاری کان کس نه کا دلیان کم کول نادن لم بایکوتو خوب شاندانه اما بو پنجمین روزا بر دوام خریکی مان گرتن و گردمونه و خوب شاندانین و باوری تاویش معنی اگر جماور با گرموگوری زیاتر و با رژه زیاتر بیت سر شقا مکان ام ده صلات ناچارکات که چار سر یک بوام قیرانانه بدو زیاته و چون که اما گمان من لونیه که ام قیرانه قیرانه که دروس کراوه و اگر بیانه بیت چار سر که لای خویانه راس حکومت یسه لقیرانه یا بلام ام دو حزبه هیچ کات یک لقیرانانین کنالکان یعن روش لروش زیاده که موچه ریخسنکان یعن بشیوه که ریک دابشه کن و دیاره به همو شواز یک امانه دو حزبی دولمنن و داهات یا ملاته لای او دو حزبه نگ لای حکومت اما به همو شوازه کن لگل خوبشندانی مدنین و امیش داوه کاری که شر روایه که خلق خوبشندان که لسر ام همو نهامتی و دیاربونی دهاتی نوت بطایبتی نکردنی کرتکانی کرتکشتکانی حکومت و چاک سازی لحکومت ها بکره هر وارد کردنوی نیموچا که اما بسوکایتی برانبر به همو فرمانبر یکیان همو امروفکانی زانین که کاری که نار روایه و پیمان باشه نمی.